کارۆخ سینیاکی کوڕی هەولێر فۆتۆمۆدێل ئەکتەر و ڕاوێژکاری فاشن لە ئەوروپا بە قسەی شارەزایانیش قۆزترین پیاوی بەلجیکا ئەم هەفتەیە لە Big Story دا کارۆخ چیرۆکی گەورەبوونی خۆی دەگێڕێتەوە. دەترسان کە من لەوێندەرێ خەڵاتێک بەم لەسەر stage ەکە باسی کورد بکەم ئەوجە بەڕاستی لە دڵم بوو ئەگەر خەڵاتێکی بەمەوە برێم خەرکی کوردستانێمە و کوردم و هەر پێشم خۆش بوو لە تورکیا کوردایەتی خۆم بنوێنم لە هەموو جێیەکیش کوردایەتی خۆشم نواندیە لە هەموو لە هەموو جێیەکی. من چەند ساڵێکە لەسەر ئینستاگرام و فەیسبوک کارۆخ دەشۆپێنم، لەبیرمە کاتی خۆی ڕیشێکی درێژی هەبوو، لەو کاتەوە لە ڕادەبەدەر حەزم لە ئیشکردن بوو لەگەڵ کارۆخ. چەند جارێک پەیوەندیم پێوە کرد و پرسیم ئایا دەتوانی بێیە لام بۆ وێنەگرتن؟ بەڵام ئەوکات هەوڵەکەم ئەنجامی نەبوو. لەبیرمە وێنەکانی کارۆخم پرینت کردبوو دەمگوت با لەبەرچاوم بێت، چونکە من ئەمەم هەر دەوێت. جارێکی دیکەش پەیوەندیم پێوە کردەوە و ئەویش هاتە لام و ڕێگەی دام وێنەی بگرم. دوای ئەوە بەو کۆمپانیایانەم ناساند کە کارمان لەگەڵ دەکەن. من زۆرتر لە 3000 مۆدێلم هەن کە کارم بۆ دەکەن، بەڵام کارۆخ بەڕاستی لە لوتکەدایە. بۆ ئاژانسەکەی ئێمە تۆپە. زۆر لە کۆمپانیاکان پێیان وایە کارۆخ زیاد لە پێویست قۆزە، بۆیە بۆ کاری بازرگانی ڕەنگە دەست نەدات و باشتر بێت مۆدێلێکی کەمتر قۆز بەکاربهێنن. بەڵام بەڕاستی بەڕاستی کارۆخ قۆزترین پیاوە کە ئێمە لێرە هەمانە. جانەوە حکوومەتی بەلجیکا بڕیاریدا لە بۆ ئەو ساڵ کە کیسەی پلاستیک بەکارنێنن کیسەی گونیە خۆمان بەکاربینن ڕۆژانە کە خەڵک دەستە سوپەرمارکێتی بچن بەکاربینن و بێنەوە ماڵی دیسان بەکاربینەوە لە بڕوێ تا ژینگە پیس نەبی پارێزگاری ژینگە ئەوە هەر لە هەموو ئەوروپا ئەو شتە هەیە نیە لە هەموو ئەوروپا هەیە ئەو جە بەلجیکا ئەو ساڵ 2000 و مانگی یەکی 2019 بڕیاریاندایە کە هیچ کە پلاستیکی ئەوەی بەکارنێنی پلاستیک زاک بۆچی ئەتویان هەڵبژارد بۆچی مەسەلەن یەکی پرچ زەردیان هەڵنەبژارد و پێیان نەگوتی؟ بەخوای کاکە من نا ئەم هەڵبژارد لەبەرەوەی پێکەنینەکی باشم هەبوو لە بەوان دیارە و حەزیشان لێ بوو کوڕەکی سەر ڕەش بی و هەندێک دەمچاوی قاوەی بی نەک پرچ پرزەر و چاوشین بی لەبەرەوە بۆ خۆت پێت خۆش بۆ ئەویشە بکەی زۆر زۆرم پێ خۆش بوو ئیشێکی زۆر زۆر خۆش بوو ئەو ڕۆژیش کە لەسەر ئیشەکەی کردمان خەڵکەکی باش و خۆش و پێکەنی و مەبەستم ئەوەیە مەسەلەن زۆرتر بۆ مارکە ئەتۆ ڕێکلام دەکەی وەنیە یان ئیشی modeling دەکەی بەڵام ئێستا ئەو جارە بۆ وەکو هۆڵندی دەڵێ بۆ خویە دووڵە بۆ شتێکی باشە لە باشە بۆچی ئەوەت هەڵبژار بۆچی نەتگوت نا کاکە مادام مارکە نییە من نایکەم ئەو ئیشە جیاواز بوو لە ئیشەکانی تر کە کردم ئەو ئیشە بوو کە من هەموو جارێ ئیشم لە بۆ جل و بەرگ و مارکە و fashion و ستایل و شتانە کردیا بەڵام ئەو جورکە لە بۆ جونیەی بوو کە گرتیتم و کەسەکە کە دەست سوپەرمارکێتی و شتەکە هەندێک نۆرماڵ و پێکەنیناوی بوو لێ حەزم لێ بوو ژینگە پارێزی ژینگە پارێزی بوو. ئەو جلکانەی ئێستا من لەبەرمە ئەوە براندی سێنەی دروستی کردیە ئەمن یەکەم مۆدلم لە بۆ هەموو ئەوروپا کە لەسەر من تاقی دەکەنەوە پێشی بێتە ناو بازار لەسەر من تاقی دەکەنەوە. باشە باش نییە چکە لە شولاری من نزیکە لەو مۆدلێن ئەوانە کان دەیانەوێتن ئەو جاری وا هەیە ئەوەی لە بەرمە ئێستا لەوانە یەک میلیۆن لێ دروست بکرێت لە بۆ هەموو ئەوروپای ئەمن بەس ئەمنم بەس ئەمنم لێرە لە بۆ ئەوروپا بەڵێ. بۆچی کارۆخمان هەڵبژاردووە؟ چونکە ئەو قەبارەی بۆ ئێمە جوانترینە و لەسەر بنەمای ئەوە مۆدێلی جلوبەرگەکانمان دروست دەکەین. دروست لەگەڵ قەبارەی کارۆخ یەکدەگرێتەوە. بۆیە زۆر کەس هاتن بۆ ئەم کارە. بەڵام ئێمە لە نێو هەموویاندا کارۆخمان هەڵبژارد. کارۆخ هەمیشە زۆر زۆر دۆستانە و میهرەبانە، قەت دوا ناکەوێ لە کار و هەمیشە دەتوانیت پشتی پێ ببەستیت. لێرە هەموویان خۆشیان دەوێت. چونکە هەڵسوکەوتی خۆشە، بۆیە ئێمەش یەکجار زۆر قەدری دەگرین و دەیزانین. زۆر سپاس ئامادەی دەست پێ ئەوڕۆکە بەچی دەست پێ دەکەین وەک ڕۆژان ناکەین ئەوڕۆکە بە هەڵاتن دەست پێ دەکەین جا تۆ دێ سەرۆ لەو باندە خۆ گەرم کردنە بڕێک خۆ گەرم دەکەیوانە دیارم کارۆخ چەند ساڵێکی دەیناسم بۆ یەکەم جار لە قاعەیە کە یاریم دەکرد بۆ خۆم لەوێ دیتم کە دیتم کەسێکی کوردە و مدێل و شت بوو پێم خۆش بوو قسەم لەگەڵ کرد و لەگەڵ قسەکردنەکەدا دیتم کەسێکی ambitieuze ە کەسێکی برسیە ینی پێی خۆشە گەشە بکە گەورە بێ لە وڵاتە بێ بە شتێک ئیدی منیش حەزم لەو جۆرە کەسانەیە کە حەزم لەو کوردانەیە کە بە تایبەتی کە دەیانەوێت لەو وڵاتە ئاسەیانی جێپەنجەی خۆیان بهێڵنەوە ئیدی لەبەرەوە منیش پێم خۆش بوو لەگەڵی تێکەڵ بووم و جا دوایی کە دیتم ئیشەکەی چییە و لە fashion وانەشدا و منیش لە سپۆرت وانەدا شارەزام و کار دەکەم و ینی ئیشەکەی منیشەوەیە تر بە قسەم لەگەڵ کرد و وتم ئەگەر پێت خۆش بوو من دەتوانم هاوکاریت کەم لە باری لەش جوانی و شتەوە ئیتر وابێ وەچی کابرا دەڵێ وەکو کوردێک بەشکم بتوان توانی بێتم هاوکاریم کردبێتی بڕێک زیاتر سەرکەوی لە ئیشەکەی خۆت. کەسێکی چۆنە بۆ لە وەرزشوانە؟ کەسایەتیدا هەر بەگشتی نەکرد بۆ وەرزش بەگشتی کەس وەکو کوتم کەسێک ambitieuze ە کەسێکە ئەگە شتێکی دەست پێکرد پێ خۆشە کۆتاییشی پێ بێنێ یانی ئەوە نییە بڵێ ئەوە دەکا ئای ماندووم ئەی ئەوەم سەرڕایەوەی کە بە ڕۆژدا جاری وایە هەژنۆ سەعات دە 12 سەعات ئیش دەکا بەڵام کە ئێمە پێکەوە مەوعیدێکمان هەیە کە قەرارێکمان هەیە بین لە fitness بین دێ fitness ی خۆی دەکا ئەو جۆرەی کە هێندێ جار مزەختیشی لێ دەکەم بەڵام هەر بەردەوام دەیکات و دەڕواتەوە ماڵێ لەبەرەوەی کە تۆ لەشیشت ساغ بێ هەرەوە نییە کە بڵێ تۆ ئیش دەکەی و سپۆر دەکەی تەواوە نا خواردنەکەشی دەبێ ئاگای لێ بێ خەوەکەشی دەبێ ئاگای لێ بێ بە تایبەتی ئاگای لە هەموو شتێکە ئەو بۆ من خۆشە وەکو کەسێکە ڕاهێنەرم ئاگای لێتی. وێنەکانی لە بەلجیکا لە هەموو بەلجیکا بڵاو بوونەتەوە لەسەر billboard ی گەورە گۆڤارەکان هەیە چ هەستێک تێ کە تۆ ڕاهێنەری ئەو کەسەی کە لەلایەک کوردە بەڵام لەلایەکیش بەلجیکێکی بەناوبانگە ئێستا کەسێکی زۆر سەرکەوتووە من هەر جارێک کە دەیبینم یەکسەر لەگەڵ برادێکم بم بە تایبەت لەگەڵ ئوروپیەکان نیشانم دەڵێمەوە trainer ی من trainer ی ئەوم و ئەوە وەچی کابرا دەڵێ klant مە و قسەی لەگەڵ دەکەم و نیشانی دەم و باسییان بۆ دەکەم و هەموو جارێ لەسەر ئینستاگرامەکەی خۆشمی دای دەنێم و ئەو بۆ من زۆر زۆر شانازیە کوردستانە بەڵێ بە دڵنیایە کوردێک لە بەلجیکا کە بڵێن کوردێکی بەلجیکی گەیشتە بۆ ئاستە بۆ من زۆر زۆر خۆشە ئیش بە تایبەتی کە لە من لەگەڵی هاوکاریم و هاوکاری دەکەم وانە بەلامەوە شتێکی زۆر زۆر تایبەتە. دیقەتم داوەتە کاک کارۆخی عەزەڵات و شتی نیە خەڵک فێر بووە یانی ماسولکەی زۆر گەورەی نیە لەشی وانە خەڵک فێر بووە کە باسی fitness دەکرێ هۆڵی لەش جوانی یەکسەر بیرت بۆوە دەچێت دەبێ کەسێک بێ هەیکەلی زۆر گەورە بێ ڕاستە ڕاست چۆن دەتوانی وا بکەی کە هەیکەلی ینی عەزەڵاتی نەبێ ماسولکەی نەبێت؟ دیارە کاک کارۆخ دەکەوێتە category یەکی دیکەوە ئەو fashion model ە لەگەڵ کەسێک کە دێت دەیەوێت bodybuilding بێت و بەقەول بڵێن عەزەلە دروستکات و ماسولکە دروستکات فەرقی زۆرە. ئەو دەبێ هەمیشە لەشی لە ئاستێکدا بمێنێتەوە کە لە fashion مۆدێل و لە دنیای مۆدێلدا خوازیار بێ. لە دنیای fashion دا تۆ نایبینی کەسێک کە مۆدێلی جل و بەرگ مۆدێل و جل و بەرگوانە بێ خوازیارێکی نییە. یعنی ئەوە جوانە هەت بێ بۆ هێندێک کەس نەک بۆ هەموو کەسیش بۆ ئەو لەشساغی کۆندیسی ینی توانای جەستەیی لەگەڵ ئەوەی کە لەشی fit بمێنێ. یانی ئەو لەسەر یەک هەموو جاری وای هەموو ڕۆژێک لە هەفتەدا حەو ڕۆژی هەفتە ئەو کە ئیشەکەی وێنەگرتنە دەبێت لەشی قیت و قۆز و جوان بمێنێ وەکو لای خۆمان دەڵێن. ئێستاوە چ دەکەی کاک کارۆخ؟ کاکێ من ئەوە گەمەی بەڵانسە لە بۆ لەشی. باشە لە ژیانیشتدا باڵانست هەیە؟ باڵانسم هەیە بە دڵنیاییەوە پڕۆگرامی باشم هەیە لە ژیانم. چۆن باڵانست ڕاگرتووە لە ژیانتدا لە lifestyle تدا؟ گرنگترین شت لە کنە من لە بۆ خۆم حەسانەوەیە، خۆراکە، خواردن و ئاو خواردنەوەکی باش ڕۆژانە. باشە. بەڵێ. باشە خۆراک مەبەستت چیە؟ چ دەکەی؟ خۆراک شتی هەمیشە ئاوا بمێنی. هەمیشە ئاوا بمێنی هەمیشە لەشت ساغ بی. خۆراکی چەوری ناخۆم، خەی ناخۆم، زۆر بە کەمی شەکری ناخۆم زۆر زۆر بە کەمیش ئەگەر ئه هەندێک جار بی خواردنەکانم زۆربەی چەوری زۆر زۆر کەم تێدایە زۆربەی زۆربەی سروشتیە خۆم لێ ڕاهینایە هەموو شتێک ڕاهاتنە هەموو شتێک لە بیدا لە سەرەتادا زۆر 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 قورسە بەڵام ئەگەر هەوڵ بدەی و کۆڵ نەدەی بە دڵنیاییەوە بەدەستی دەگەی پێی دەگەی. بچێ هەولێر دۆڵمەی داکرد ناخۆی؟ با چکە ئەوە ئەوە چکە دەبتە فەکانسی holiday لەبەر ئەم ڕۆژانە ناخۆم باشە و لەگەڵ ماڵی ناژیم لەگەر خێزانەکەم ئەگەر شەش مانگ جارێک بی یان مانگێ جارێکیش بی زۆر زۆر نۆرماڵە چاکی دەخۆی ئاه بەڵام ڕۆژانە نا. حەسانەوەت چۆنە؟ حەسانەوەم کریتمە پڕۆگرامم ئەگریشم زۆر زۆر نەبی لەگەڵ ئیشەکەم بگونجێ دەوری کات دە دەڕۆمە بن جێگا دەی شەو دەخەوم و لەبەر ئێستا لای کۆمەڵگەی مە social media زۆر زۆر پەرەی سەندیە و زۆر خەڵک لەسەر مۆبایلە شەوان ناتانن بخەون یان لەبەر فیلم و لەبەر شتانە ئەوە زۆر زۆر خراپە نا نەخێر نا چەند سەعات دەخەوی بۆ تۆ بەسە؟ لە بۆ من حەفت هەتا هەشت باشە. حەوت تا هەشت. حەفت سەعات باشە. حەفت سەعات سروشتێکی باشە لە بۆ لەش. پەیوەندی بە عومرتەوە هەیە یا هەر وا فێر بووی؟ هەر خۆم فێر کردیە. خۆت فێر خۆم فێر کردیە هەر وا بەڵێ. ئەی وەرزشت کوتت هەفتەی چەند ڕۆژ دێی بۆ ئێرە؟ هەفتەی سێ ڕۆژ چار ڕۆژ ئەگەر کاتم هەبی پێنج ڕۆژیش دێم. باشە. بێجگە لە مەلەوانی و جار و باریش لەگەڵ برادەران دەچم تێنیسیش دەکەم وەکوو حەزەک. مەلەوانیش باشە. بەس هەست پێ ناکەی زۆر قانونت بۆ ژیانی خۆت داناوە لە جیاتی باڵانس ژیانی خۆتت قورس کردوە؟ نا ئەو قانونانە وەکو قانون نابینم چونکە شتەکان بەخۆم حەزم لێیە دڵم پێ خۆش دەبی وە نیە ئەرکێکی سەرشانم بی شتەکان بەخۆم حەزم لێیە وەکو حەزەکە. کارۆخ لێرە ستایلیستە، ئەو وادەکات لێرە خەڵک قاتی جوان لەبەر بکەن، من بۆیە کارۆخم بۆ ئەم کارە هەڵبژاردووە، چونکە کەسێکی زیرەکە و هەڵسوکەوتی لەگەڵ خەڵک زۆر باشە، زەوقی جلوبەرگیشی زۆر جوانە، بۆیە بە بڕوای من ئەو دەتوانێت بەو زەوقە جوانەی هەیەتی ڕاوێژی perfect بدات. ئێمە جان ئەوە ئیشێکی تازەمە هاتیمە لێرە لە بۆیان ئیش دەکەم. وەکو ڕاوێژکاری fashion جلکەکانیان زۆر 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 گرانە قاتیان هەیە بە 20 هزار دلار یان 30هزار یۆرۆ قاتیان هەیە بە 20هزار یۆرۆ 30هزار یۆرۆ دێرم لە ئیشانە بۆ دەکەم و لە هەمان کاتیشدا نمایشیان بۆ دەکەم وەکو مۆدلێک. کە دەمەویست ینی بتدۆزمەوە بۆی ببی بە میوانی ئەم بەرنمەیە بە کارۆخ یونس بە منیان بە تۆ ناسان بەڵام نەم دەدۆزیەوە لە ئینستاگرام بە ناوی کارۆخ سینیاکی دۆزیمیەوە ڕاستە پێیان گوت بووم کوڕی هەولێرەیە ڕاستە ئێوە کو دەبی کوڕی هەولێرە سینیاکی چۆن شتیا دەبێت کارۆخ سینیاکی سینیاکی ئەوە ناوەکە بەخۆم دروستم کردە چونکە ئەمن بەخۆم لە عەشرەتی سیانم. ئا سیانی هەولێر. ئا ئا بەخۆم لە عەشرەتی سیانم باو باپیرانمان ئەوجا سینیاکی سیان یاکیەکەم لە گەردانایە هەندێک مۆدرنتر و هەندێک کوبرین جیاوازم کردیا حەزم لێ بوو ناوەکەبی بە ناوبانجی من کەس نەیدیبیتەوە کەس نەبیتن ئەوجا لەوەی ڕا ئەمن سیانەکەم کردە سنیاچی. یانی وەکو بە دەردی بۆ خۆتان دەڵێن منداری هەولێرەی وەنیە؟ ئاه بەرێ بەرێ منداری هەولێرێ. لە ماڵێکی چۆن هاتووی لە هەولێرێ؟ ینی ماڵێکی فەقیر بوون ماڵێکی وەزعتان باش بوو یان خوێندەواری چۆن بوو لە نێو ماڵیەوە؟ لە ماڵێکی مام ناوەندی هاتوونە من داک و بابم مامۆستایە بابم هەتا ئێستش 43 ساڵە لە خزمەتە لە خزمەتی قوتابیان و پەروەردەیە لە ماڵێکی ئەو کاتەی کە من هاتمە دەرێ کوردستان بەڵێ دایکم مامۆستای دایکم مامۆستای مێژووە ئەو کاتی ماتمە دەرێ کوردستان بە گشتی وەزعیان زۆر باش نەبوو بڵێن ماڵێکی هەژار بووین بەڵێ باشە کەوابێ وەکو تێگەیشتم ئەتوو کوڕە مدیر بووی لە هەولێرێ بۆیە وا کارۆخت لێ دەرچووە. ڕاستە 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 بابم وابزانم ئێستا زیاتر لە 25 سی ساڵە بڕێوبەری قوتابخانەیە وەکی گوتم 43 ساڵە لە خزمەتدا ئەمە هەموومان براکانیشم لە بۆ باب و داکم زۆر زۆر گرنگ بووە کە بە پەروەردەکی زۆر زۆر جوان و باش گەورە بکرێن ئێستاش لە بیرمە بابم هەموو جارە پێی دەگوتم لە منداڵیەوە هەردەم دەبی ڕێز لە هەموو کەسەک بگری خیندنەکە گرنگە خیندنەکە تەواوکە خیندنەکە ئەگەر لە بۆ دوا ڕۆژ ئەو ئیشەشت نەکرد کە خیندنەکە تەواو کردیە بەڵام هەر شەهادەکت هەیە هەر شتەکت هەیە کە کە بتانی سبە دوو زبەی ئیشی پێ بکەی. وەرزشت دەکرد لە هەولێرێ؟ بەڵێ. لە یانەیەکیش بووی وەنیە؟ بەڵێ بەڵێ بەڵێ. یاریزانی یاریزانی باسکە بووم. یاریزان تۆپی باسکە بووم لە نادی ئاسۆ و لە ئەو کاتی ئەشبال و شباب ئەربیلیش گەمەم کردیا. لە زۆر شارەکانی کوردستان گەمەم کردی و زۆر بوتڵەشمان بردیە لە نادی جیهان گەمەم کردی ئەو کاتی لە هەولێرێ. بەڵێ. باشە ئێستا کە بیری لێ بکەمەوە کوڕە مدیر داری هەولێرێ یاریزانی باسکە یاریزانێکی باش کە یاریزانێکی باش ناسراویش بووی لە پڕ دێی بۆ بەلجیکا هیچت نییە نە زمان دەزانی نە هیچ دەزانی بەڵام دوای چەندین ساڵ ئێستا یەکێکی لە face ەکان یا بڵێن ڕوخسارەکانی بەلجیکا چی ئەو کارۆخەی لە سفرەوە وا لێکرد کە خۆی بگۆڕێ دیسان دەست پێ بکاتەوە. ڕاستە ئەمن لە کوردستانیش بووم ئەو کاتی لە منداڵیش هەر حەزم لێ بوو جلکی جیاواز جیاوازە بەرکەم ڕەنگی دی حەزم لە منداڵیەوە حەزم لە گوستیلە و سەعات و جلکی جیاواز جیاواز و ڕەنگی دی لەبەرکەم لەگەر برادران و لە منداڵیەوە ئەو شتە لە ناوم هەبووە پاش تەواوکردنی fashion management م تەواو کردیە من شادێ fashion و مێ بەگشتی شارەزام لە fashion بەشداری پێشبرچەیەکم کرد لە پایتەختی بەلجیکا بروکسل لەگەر چەند برادەرەک لەوێن دەرێ خەڵاتەکیان پێدام و لەوێن ڕا دەستم بە ئیشی مۆدێلی کردیا. یەکەم جار وەکو بۆت باسکردم لە زارا ئیشت دەکرد کە زۆر بەناوبانگە لە هەموو دنیا بەڵێ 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 لەوێوە ڕۆشتی بۆ ئەو پێشبڕکێ و تێدا بەشدار بووی ڕاستە یەکەمین بەشداریت لە show دا بەڵێ لە بەلجیکا نەبوو نا لە بەلجیکا نەبوو نا لە کوێ بوو ڕاستە لە ئیستەنبول بوو لە ئیستەنبول لە وڵاتی تورکیا لە ئیستەنبول بەڵێ چیرۆکێکت بۆ باس کردم گوتت لەوێ بەهۆی مەسەلەی کوردبوونەوانەوە شتێکم بۆ دروست بوو هەر لە یەکەم دەست پێکم ڕاستە چۆن ڕاستە. کە گەیشتینە ئیستەنبوڵ لە هەر وڵاتە و چەند مۆدێلێک هاتبوو لە وڵاتە بەلجیکا ئەمن و چەند مۆدێلێک چووبووین ئەو کەسانە بووین کە باشترین خەڵاتمان وەگرتیە ئەمن لێک لەو کەسانە بوو کە باشترین خەڵاتی ڕۆشتنم وەرگرت بوو لە بەلجیکا لەگەر خەڵاتێکی دی best top model Belgium یەکێک لە باشترین مۆدلەکانی بەلجیەم ئی ئەو کات بەڕێوبەری ئەو organization ەی کە دانرابوو لە ئەستەنبول کە پێشبڕکێ بکەین نا پێشبڕکێ نا ببورە کە نمایشی جلوبەرگی بکەین بە دڵنیاییەوە تورک بوو تورکەکی تورک تەواو کە هاتین هەموومانە و جێگەیەک چاوپێکردنیان لەگە کردین ئەتو خەڵکی شێندەری ئەمن لە بۆ نمونەم گوتم لە بەلجیکا ڕاهاتیمە nationality م بەلجیکیە بەس گوتی لەبەرەوەی تو هەندێک سەر و شێوەت بە بەلجیکیان ناچێ هەمووی چاوشین و پرزەتن ئەوەی بە خۆت خەرچ چێندەری ڕەچەڵەکت چیە؟ ڕەچەڵەکت چێندەریە ئەمیش گوتم کوردم خەرچ کوردستانم ئەوجا بەڕاستی کاردانەوەکی زۆر زۆر جیاوازی هەبوو وەختی کە وام گوت ڕۆشت و هاتەوە و چەند کەسەکی نارد و قسەیان لەگە کردم و گوتیان ئەوجا دەترسان کە من لەوێندرە خەڵاتێک بەم لەسەر stage ەکە باسی کورد بکەم ئەوجا بەڕاستی لە دڵم بوو ئەگەر خەڵاتێکی بەمەوە برێم خەرچ کوردستانێمە و کوردم و هەر پێشم خۆش بوو لە تورکیا کوردایەتی خۆم بنوێنم لە هەموو جێیەکیش کوردایەتی خۆشم نواندیە لە هەموو لە هەموو جێیەکی ئەو کات گوتی نابی بڕی خەچ کوردستانم و لێرە ئەمە حەقمان لە سیاست نییە و ئەوەیشی مۆدێل ئەوەیە و ئەمیش گوتم ڕاستە بەڵام ئەگەر یەکێک پرسیارم لێ بکە خەرچ چێندەری قەت ناتانم بڵێم عەرەبم تورکم یان بەلجیکیمە کابرایەکی کوردم و لە کوردستان لەدایک بوومە و ڕەسەڵەکم کوردە و هەر دەرێم کوردم هەتا دەمرم هەتا هەتا هەر کوردم حتا ئەتە nationaliteit ی بەلجیکیشم هەبێ مەر کوردم ئەوجا ئەوە هەندێک کێشەی کەتە بینێ و دەترسان دەرچوێن بەڕاستی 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 دەترسان ئەو کاتەزە محامیەکی دەستڕاستی خۆی هەبوو پارێزەرێکی دەستڕاستی خۆی هەبوو هاتەکنم نانم دەخوارد دەستێکی ستانی دانام گوتی لە پاریس هێنابوویەوە لە پاریس ڕاهاتبووە ئێستا ویستم باس بکەم دەستی شتانم گوتی چاوانی بە زمانی بە بە زاراوەی کرمانجی باکووری کوردستان ئەمش گوتم ئەنتیکەم پێ هات گوتمەوە خەرچ کورد سەکارە گوتی وەرە حەزەکەمە دە قسە لەگە بکەم قسەمان کرد و گوتی نابی ئەمە باسی کوردی بکەین لێرە و حەقمان بە سیاست نیە ئەویش لەبەرەوەی پارێزەری ئەو بەڕێوبەرێ بوو پشتی وی دەگرت و باسی ئەوەی دەکرد ئەوجا ئەو کاتی درێژەی کێشاند و کوبرێن خەڵاتی هەفتەمیان دامێ خاڵاتی هەفتەمیش نەداتە سەر stage یەکەم و دووەم سێم بوو باز بۆ جا باشە کەواتە هەر لە یەکەمین دەرکەوتنتەوە کوردبوونەکەت بۆت بوو بەسەرێشە لە هەموو جێیەکی ئێستاش هەر کەسەکە منی ناسیبی لێرانە لە برادەرەکان بپرسی لە هەموو ئەو کەسانی بپرسی کە ئیشان لەگردی برێ کار و خەرچێندرا دەرێن خەرچ کوردستانە هەموویان دەزانن لە هەر جێش چ بووم ئەوجە بە دڵنیاییەوە بچمە هەر جێیەکی ئیش بکەم ئیشی مۆدێل فۆتۆ photoshoot م هەبی یان show م هەبی یان نمایشم هەبی لە وڵاتی دی هەمووی پرسیارم لێ دەکەن دەرێت و بەلجیکی نی بە ڕەچەڵەک خەلکی چەند دەری منیش دەرێم کوردم خەرکی کوردستانم ئەوجە زۆر کەسێ نازانی کوردستان لە چێن دەرە بەڕاستی زۆر کەسێ حەزی لە جوگرافیا و مێژوو نییە نازانی کوردستان لە چێە ئەوجە پێم گۆتیە کوردستان لێوەندەرە لێوەندەرە لێوەندەرە. ڕاستە جاری وا هەیە لەسەر تاسەری بەلجیکا وێنەکانت هەڵدەواسرێ بەڵێ مەسەلەن ئەو ڕێکلامی کەمپەینی بۆ پۆنی ئەوەی بۆ نەخواردنەوە تا ئێستا ڕسمەکان لەسەر جادەیە ئێستا لەسەر جادە هەنە بۆ نمونە کۆمپانیایەکی زۆر گەورەی وەکو سێنا کە لە هەموو ئەوروپا و تورکیا و لەوانەش هینی هەیە بڵێن لە ساڵی 1842 هەن. وا لە 42 لە 1842 مۆدیلی پیاویان تۆی ئەو جلانەی کە تۆ تاقیان دەکەیەوە لە تۆ جوان بن ئینجا هەموو دنیا لەبەری دەکا بە ملیۆنی لێ دروست دەکرێت ڕاست ئەوە چی لە ژیانی تۆ گۆڕیوە کە تۆ دەبینی وەڵا برام بەخوا دیارە من شتم نییە عالەمەوە دەورم لێ دەدا و ڕاستە ئەو ئیشە زۆر زۆر ئیشەکی گرنگ و هەستیارە لەبەروەی لەو ئیشەی ناتانم نە قەلەو بم نە زۆریش زەعیف بم دەبی هەردەم ئاگام لە خواردنم بی ئاگام لە وەرزشم بی ئاگام لە لوستنم بی لەبەروەی ئەو سیێنە مارکێک کە لە گران ئیش دەکەم هەموو جلکەکان کە ئەوان دیزانی دەکەن لە ناو کۆمپانیاکەی خۆیان پێشێ بێتە ناو بازار بە ساڵێک هەمووی لەسەر من تاقی دەکرێتەوە بزانن تەواوە تەوانە درێژە ئێرێ تەسکە یان ئێرێ کورتە یان ئێرێ تەواوە. کام ئیشی مۆدێلینگت هەیە کە لە هەمووی زیاتر شانازی پێوە بکەی و پێت ئیشێکی زۆر گرنگ بێت کە کردوتە؟ یەک لەو ئیشانە ئیشم زۆر بووە کە شانازی پێ بکەم بەس یەک لەو ئیشانە ئیشی براندی کاپا بوو کاپا ئەوەی دوو ژنە ئەوها پشتیان بە یەکتری دادا جلکی وەرزشی دەفرۆشن okay ئەو ئیشەم لە لە سنتخۆپێ بوو سنتخۆپێ ئەو شوێنیشی زۆر زۆر بەناوبانگە لە باشووری فەڕەنسایە کەسە بەناوبانگەکان دەستنەوێ لە بۆ لە بۆ holiday بەڕاستی لە بۆ پشووی دەستنەوێندرێ لە بۆ holiday یەک لەوانە بڕاد بیت و ئەنجلینا جولی ئەوانە دەستنەوێندرێ لێوێندرێ ئیشەکەمان کرد لە ناو ئاو بوو چەند بەلەمەک لە دەور و پشتمان بوو بەلەمی گەورە و گچکە بە کامیرە و بە ڤیددیو و ئیشەکە زۆر زۆر جوان بوو هاتە ناو جەریدە و لەوێ لە جێکی گەورە هەڵواسرا بوو لە سنخۆپێ لە لە باشووری فەڕەنسا. شتێک کە بۆ من سەرنج ڕاکێشە تۆ تەنیا ناچی ڕێکلام بکە یا کاری مۆدلینگ بکەی بۆ کۆمپانیاکان کە ئەوە قازانج دەکەن ڕاست زۆر جار هەندێک ئیش دەکەی کە خزمەتی خەڵکی تێدایە ڕاستە بۆچی بۆچی ئەوە دەکەی بۆچی هەر تەرکیزت لەسەر پارە نییە بۆ نمونە چونکە ئەم ئیشەکەم خۆشتر دەوێت لە پارەی ئەگە هەر کەسێک نارێم بەس من باسی خۆم دەکەم ئیشەکەت خۆش بوێ پارەکەش هەر دێتن بەس کە ئەمن حەزم لێ بوو ئیشێکی خۆش بکەم کە ئەتوو سبەینێ لەسەر جادەیەم ببینی برێ ئا کارۆخ ئیششتم دووچێ بەڕاستی زۆر جوان بوو تۆقم لەو کە برێ ئافرین دەست خۆشتی لێ دەکەم ئەوە لۆ من یەک یەک میلیۆن یۆرۆ زۆر وات پێ دەڵێن لە بەلجیکا زۆر زۆر ئا زۆر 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 جێ هەیە دەچم خەڵک دەمناستەوە جاری وایە سەلفیم لەگەڵ دەگرن جاری وایە دەرێن ئا ئەتۆ ئەو کوڕە نی لە جەریدەی ئا دەست خۆش ئافەرین ئیشەکە زۆر جوانە لەوانەیە لە هەمان کاتە ئیشەکەم بە پارێکی کەمیش کردبی یانیش بە پارێکی زۆریانەوە بەس حەزم لە بەڵام حەزم لە ئیشەکەی بووە خۆشە لە بۆ من خەڵک دەست خۆشیم لێ بکا ئیشێکی جوان.